گوڵدانی شعر بیسەرانی بەڕێز و خۆشەویست لەم ئەڵقەیە و چەند ئەڵقەی داهاتووی بەرنامەی گوڵدانی شعردا دیوانەکەی حەزرەتی نالیتان پێشکەشەکەی. بەشی دووەم. هەی کەرێکم بوو چ پەیکەر، پەیکەری هەوراز و لێژ، سینەپان و موچە کورت و شانە بەرز و گوێدرێژ، بنزگ و جەبهەت سپی، کلک ئێستر و دامن سیا، یەکە تاز و سێبڕ و دووباد و شەشدانگ و درێژ، کەلە وەک جەڕەی شەرابی پڕنیشات و تەڕدەماغ، شێڕی نەڕ ئاهووی بەڕ گورجی سەفەر قەمچینە چێش، ملعەلەم شیرین قەلەم ئاهوشکەم مەیمون قەدەم، سمخڕ و کلگێستر و مەنزڵبڕ و عارەق نەڕێژ، زەرق و زەڕاقی وەکو خاکستەر ئەمما بێغوبار، بەرق و بەڕاقی وەکو پیرۆزە لاچین بێکڕێژ، سم وەکو یەشم و لە پەشم و تووکی پێدا سەرنگون، چاو وەکو بیجادەیە دوو شەو چراغی شعلە ڕێژ، گوێدرێژێ بار و کورتان بەرز و پاڵانی بەزێن، چست و وریاتر لە گوێ کورتانی پاڵانی و گێژ، قانعی بابی ڕەزا و ڕازی بە پوش و دڕک و داڵ، سالکی سەبر و تەحەمل وردەبار و هیچ نەوێش، عاقڵێ بوو ناوی کەربوو قاتعی ڕێگەی سەفەر، خۆش سلووکتر بوو لە سەد وێلاشی هەرزە و جێژوێژ، سائیمت دەهری بە ڕۆژ ئەمما بە ڕۆژووی بێنیەت، قائیم اللەیلی سلووک ئەمما سلووکی بێنوێژ، چەندە پێم خۆش بوو زبانی حاڵی دەیوت نالیە، هەردوو حەیوانی ئەتۆ گوێکورت و ئەمیش گوێدرێژ. کە تۆ هاتی لە نەومیدی نەما باز، لە هیجر و ئینتیزار ئیدی نەما باز، لە سایی زوڵفی تۆوە شەو درێژە، لە سوبح و نووری خورشیدی نەما باز، فەلەک تۆیدا کە ئەم شەو ڕۆژمان بووی، لە ڕەزمی نەزمی ناهیدی نەما باز، حەوادیس جام و دەوران بوو بە ساقی، لە بەزمی جامی جەمشیدی نەما باز، شکر جەمعیەتێکی بێنیزاعە، لە شەڕی مدعی و کەیدی نەما باز، ڕەقیب و مدعی هەردوو لە خەودان، هەتا چەند سەعاتێکی دی نەما باز، سەماعە گەردشی عیشقە حەقیقەت، لە سۆفی و ڕەقسی تەقلیدی نەما باز، لە سایی قەدی مەوزون و دووزڵفی، لە نالی و شعر و تەسویدی نەما باز. لەکنە و جەوهەرە فەردە لە هەیولان نییە باز، لە حیکەم پەروەری بوو عەلی سینان نییە باز، سۆفیان هاتنە مەجلیس وەرەقی دیدە بشۆن، لەکن ئەو دێمیە وشکانە لە دەریان نییە باز، بەزمی ڕەندانە ئەمە مەلعەبەی وەعز نییە، لە بەدونیکی و قەلابی دونیان نییە باز، ئەمە جێی ڕەمز و ئیشاراتی دەروونە، لە گەرووی تەنگی پڕغەرغەرەی واعیزی غەڕان نییە باز، بە سەراوێزەیی چاوێنەی کەلەی سەریان، لەکەی و قەیسەر و ئەسکەندەر و داران نییە باز، جێی زوبانگرتن و دڵڕۆشنی و سووتانە، مقتەدا شەمعەکە خامۆش نییە ئەمما نییە باز، حەزرەتی هەیبەتە
نەک غەیبەت و ڕەیبەت نالی ئەڵڵا ئەڵڵا چه حوزورێکە کە ئەسڵەن نییە باس. صابونی کەفی پێیە کەفی زاری چاپلووز، خاصیەتی ڕەقیقی هەیە نەرمی زبانی لووس. ئەی دڵ خەراجی حاصڵی زوڵماتی بەحروبەڕ، میراتی اعتیبارە لە فورزەندی فەیلەقووز. بنیانی کیبر و سەرکەشیە تاقی کیسرەوی، دانانی زوڵم و ڕوڕەشیە تەختی ئابنووز. بنوا ڕەبوونی ئەوەڵ و چوونی ئاخرت، هاتی چڕوت و قوت و هەڵاتی چلووس و پووز. گەر فەڕ و تاج و زینەت و شەوکەت وەفای دەبوو، بێدەردی سەر دەمانەوە بۆ تاوس و خەرووز. گەر ئابوتابی جەنەتی و دۆزەخیت دەوێ، بنوارە نێو چاوانی بە شوش و برۆی عەبووز. بۆ مەشقی عیشقی زوڵفی نیگار و نیگارشی، نالی لە خامەدا بووەتە شاهی توڕەنووس. مووی سپی کردم بە شوشتن، ئاوی عینی شۆرە شەڕ. شۆرە شەڕ یعنی کە تێدا خود بە خود قەلب و بەبەڵ، هەڵگڕاوە گمۆمی کافووری بە شەودام و بەموم. داسیاهی ڕوو بخێنم نقطە نقطە خەد بە خەد. من دەڵێم شەو بوو بە ڕۆژ، نەفسم دەڵێ ڕۆژ بوو بە شەو. ئەو موسیبە چونکە چاوی پێ سپی بوو من غەڵەت. ڕەوغەنی دیدەم ڕژایە سەر کتابی خەتی خۆم، چاو لە ئێشی ئەو سپی نوریش بەسەر ئەودا سەقەت. سەردوگەرمی ئاهەکەم سەوزەی جای کردم بە پووش، پاییزی ڕوو بوو بە بوردی سوور و زەردی مختەڵەت. وەجهەکەم ئیسمی بەیاز ئەمما وەرەق زەرد و سیاه، با مخەتەت بێ و بە کافووری کەشیدەی خۆشنەمەت. چونکە لەوحی ڕووسیە ڕووزەردی بێتەزیینیە، خوێنی چاوم جەدوەلی بێ قەتڕەکانیشی نوقەت. نەقشی دوومویی بە دووڕوویی دەبێتە عەیبی شەید، ئاینەی ڕووپاچیە ڕووناچیە نوور و شەمەت. یا گەدایەکە غەنی یا پادشاهێکە فەقیر، لەم دووە خاڵی نییە نالی لە ڕووی حەدی وەسەط. قوربان مەحاڵە پێکەوە بن سەبر و ئیشتیاق، خارج لە نەسی ئایەیە تەکلیفی لایەتاق. معنایی نور و زوڵمەت و نەشری حەیات و مەوت بوو، ڕوو زوڵف و ڕۆژی ویساڵ و شەوی فیراق. ئیزهاری ئیدعای تەسەبور لە وەسڵی تۆ، یا مەکرە یا دەسیسەیە یا کیزبە یا نیفاق. بۆ تۆ کە بیکر و تازە وەکو حۆری جەنەتی، قەیدی چییە عەجوزەی دنیا بدەم تەڵاق. شیرینی و لە تاڵی و ترشی عیتابی ڕوود، خاڵت لەسەر جەبین بووەتە دانەی سماق. سۆفی لە فەقر و فاقە وەکو فاقە فاقیدا، تەسبیحی دام و دانەیە ڕیشی دووفاقی فاق. ئەی میهری میهرەبان وەرە سەر بامی بامیداد، دامەهڕوان ببن بە هیلالی شەوی میحاق. نالی کە سەدری مەسنەدی تەمچینی تەکچیە بوو، بۆ تۆ بووە بە دەربەدەری کوچە و سوقاق. چییە گوارە گوناهی وا بەنەستەق، بەگوێ هەڵەدواسیوە سەر معەلەق.
دەخیلت بم نەخیلی یاڕ و تابی وەها شیرین و سینە نەرم و دڵڕەق سەراپای گرتووی زوڵف بۆیە بووی مقەیەد هەم مخەلەل هەم مطەوەق لە پێت ئاڵاوە حەڵقەی ماری جێسوود عەجایب حەی بێجان قەیدی مطلق کە لێڵ و سوور و کول بوو چاوی تیژت ئەوەندە پێی دەڕێژی خوێنی ناحەق شکر نالی سەری خەسمت وەکو گۆ بە خواری نەک بە یاری کەوتە بەرشەق ئەی شۆخی بێنیاز و گران ناز و غەمزە سووک تیری موژەد نیشانەی دڵکوونەکا بەنوو کوشتەی نیگاهی دیدەتە گەرمەست ئەگەر خەراب بەستەی کەمەندی زوڵفتە ئەگەر شێغ ئەگەر سۆلوک نەقدی دڵێک کە ڕایجی سەودای تۆ نەبێ مەغژوش و کەم عەیارە و هەم قەڵب و هەم چروک سۆفی وەرە ئەسەیری زوهوراتی باغ و ڕاغ لایە هەموو شکۆفە و لایە هەموو گوڵوک دەستی چناری ڕوت و سەری شاخ و لێوی گوڵ ڕازانەوە بە خەلعەتی دیبا و بەرگنوو دەستبەندیانە دێن و دەچن سەر و نارەوەن ساحێب کوڵاو و سایە و بەرگن وەکو ملوک کانی دەزێن بە ئاو و درەخت ئاوسن بەبا شایی بەهارە بولبولە داماد و خونچە بووک وەک چاوی وشکە سۆفیەکانی لە دار و بەرد دەردێن بە سەد تەرەنم و گریان و نوکەنووک ڕایەل و تار و پۆپی کولووی بەفرە ئابشار بابای دەدات و ماسی پێیدا دێ وەکو مەکوک شەبنم کە نەزم و نەسرە لە ئەوراقی خونچەدا گۆیا بووە بە زار و زوبان و ددان و پووک نالی عەجەب بە قووەتی حکمت ئەداکە معنای زۆر و گەورە بە لەفزی کەم و بچوو بە هاوین جەستە خەستەی دەردی گەرمام بە زستان دڵشکستەی بەردی سەرمام لە هێلانەی زەمیندا وەک شتورمرغ منی قوداشیان بێباڵ و پەڕمام لە قوربی قابە قەوسەینی دوو ئەبرۆت منی ئەدنا چ دوور و دەربە دەرمام بەڵاگەردانی باڵات بم ئەگەر چووم فیدای هیندووی خاڵت بم ئەگەر مام نەفەس هەروە لە ڕێدا دێت و نایێ لە سەیر و مەیری ئەسبابی سەفەر مام دەمێکەوە لەسەر پێیەگە سووتێم لە شەوقی تۆ بە میسلی مۆم و هەرمام وەرە قوربان بەجان هەردوو برابین کە تۆ بێ مادەر و من بێ پدەر مام لە دارالعیلمی تەحسیلی مەعارف وەکو نالی جەهول و بێخەبەر مام ئەی تازە جەوان پیرم و ئوفتادە و کەوتووم تا ماوە حەیاتم دەستێ بدەرە دەستی شکەستەم کە بەسەر چوو قوربانی وەفاتم تۆ یوسفینە و حوسنی لەسەر میسری جینانی من پیرم و فانی لەم کولبەی ئەحزانە نەزیندوم و نەمردوم هەروە بە تەماتم فەرقێکی نەکرد نەفسی نەفیسم بە عینایەت وەحشی لە ویلایەت لەم گۆشەی وێرانەیە هەرمامەوە وەک بوو وەی شومی وڵاتم ئەی قوبەی طەیبە کە دەڵێی حوقەی طیبی مەئوای حەبیبی مسکێنم و بۆ خاکی عەترناکە کە هاتووم بەو بۆنەوە هاتم هەرچەندە کە من عەبدم و ڕووزەردم و عاسیم مەئموولە خەلاسیم قوربانی بیلالم کە هیلالانە هەڵاتووم هەر عەفوە خەڵاتم
مدێکە کە هەم گەردشی دەورانی سوپهرم مغەبەر بووە میهرم ئاوێنەی دڵ شاهیدە هەرچەندە سیاڕووم مرئاتی جەلاتم ئەی مەسجد و میحرابگەهت قیبلەی حاجات بۆ ئەهلی مناجات محجوبی هەوام و ئەمەتە مەشهەدی معلوم بۆ ڕاهی نەجاتم ئەی مەطلعی ئەنواری هەموو قاسی و دانی شەمسی سەمەدانی وەک زەڕەی بێجیلوە نەمەوجود و نەمەعدوم جۆیایی بەراتم لەم خاکی دەری ڕەحمەتی بێزەحمەتە نالی فیردەوسە مەئالی حاشا کە لە مێدا ببمە سائیلی مەحروم هەرچەند لە عوساتم حەنایی کردووە پەنجەی بە خوێناوی دڵی زارم ئەمە ڕەنگە شەهادەت بێ کە کوشتەی دەستی دڵدارم گوتم ئایا بەزاری خۆت دەپرسی حاڵی زاری من برۆی هێنایە یەک وەک شکڵی لا یعنی کە بێزارم عەجەب ئەستێرە شەو هەڵدێ لە تاوی خوسرەوی خاوەر بەڕووی تۆم دیدە هەڵنایە شەو ڕۆژ ئەرچی بێدارم تەبیبی من دەبێت دەخلی هەبێ ساحب ئیشارەت بێ مەگەر چاوت بزانێ من لەبەرچی مەست و بیمارم بەسەر وموت کە ڕاستە سەرکەش و بەرزی کەچی لەرزی کە فەرقیشم بگاتە ئاسمان بەندەی قەدیارم لە شیرینیە تۆ ئەی خوسرەوی تەختی زەمین ڕەنگە بگاتە ئاسمانی بێستون فەرهادی هاوارم برۆت باڵی هوما سایەی سەری سوڵتانی حوسنت بوو خەتت هات و وتی من ناسخی توغرای خونکارم سەراپا هەروەکو حەڵقەی زرێ پەروەرزەی خوێنم بە یەک یەکتیری موژگانی زرێ دۆزت بریندارم حەمایل گەدەمی تیغت لە حەڵقەی گەردنی نالی مەگەر تێراو ببم بۆ ڕەنگە تینووی ساعیدی یارم دەورانیە وەک هێڵەکی سەودا سەری جێژم بۆیە بە دەقیقی مەسەلە هەرچی دەبێژم هەر پەرچەم و پێشانیە فکری شەو ڕۆژم هەر گەردن و زوڵفە ئەمەلی دوور و درێژم بێدیدە و دیداری هەموو خوێنە دەگریم یعنی گوڵ و نێرگس کە نەبێ لالە دەنێژم ڕەنگ و ئەسەری شۆڕشی لەعلی نمەچینە ئەم ئەشکە کە بەم سووری و سوێریە دەڕێژم بێنیەتی تەقبیلی دەمت عاتیلە ڕۆژوم بێ حەزرەتی میحرابی برۆت باتیلە نوێژم نالی وەکو لالە کە شەهیدی غەم و داغە لەم باغە بفەرموو کە ئەویش لێرە دەنێژم عمرێکە بە میزانی ئەدەب توحفە فرۆشم زۆرم وت و کەس تێنەگەی ئێستا خەمۆشم لەو گەردەن و عقدە کە پڕە گەردەن و گۆشت بەو پێیە کەنارم کە پڕە دامەن و کۆشم وەک توڕەی پێچیتەی تۆ ساغ و شکەستەم وەک نێرگسی نادیدەی تۆ خۆش و نەخۆشم سەرخۆشی شەرابی دەمی تۆ بووم و ئەمێستاش قوربان سەری تۆ خۆش کە نەماوە سەری خۆشم شێخی و سەراپا دەڵک و ڕێوی دەپۆشی نالیم و بەڕووتی لە هەموو دیدە دەپۆشم شەو هات و ئەمن مەستی خەیاڵاتی کەسێکم مەشغوڵی نەفەسگرتنی مشکین نەفەسێکم لەم حوجرە
لەبەر پەنجەرە کەوتوم و دەخوێنم بێعەینی دەڵی بولبولی گۆشەی قەفەسێکم هەم واریسی فەرهادم و هەم نائیبی مەجنون وا تێمەگە قوربان کە گەدابوو هەوەسێکم گردن کەچی تۆم بێکە شوڕست و قەلادە وازەن مەبە ناعارف و هەرزەم مەرەسێکم وەڵڵاهی کڵاوی سەری من چەرخی دەماڵی ببوایە بە دامانت ئەگەر دەستڕەسێکم باوەڕ مەکە ڕۆح سەختی غەمی فرقەتی تۆ بم بۆ هاتنی تۆ باقیە نیوە نەفەسێکم هەر لەحظە دەڵێم من سەگی دەرگام و ڕەقیبیش دێتە سەر و چاوم کە منیش سەگ مەگەسێکم گرتوویە سەگت چاکم و لای تۆمەوە دێنێ یعنی وەرە نالی کە منیش دادڕەسێکم ماچی دەمەکەی دامێ کە دامێ سەر و ماڵم بنوارە چ سەیادە چ جەلادە بە حاڵم عاشق دەڵێ نابێ کە بدا خۆی لە داوم زولفم کە هەموو داوە هەموو دانەیە خاڵم بۆ تۆزی ڕەهت دیدە سەقا و موژە جاروب ترسام کە لە پێت چێت دەمێجێت بماڵم باری غەمی جان ئەبرۆتی تیر و کەمان کرد یعنی قەدەکەی ئەلفی منە ئێستا کە دالم دەستم مەخە سەر تا قەدەمم سووتووە چاوم یاخۆ بە شیفا هاتووی چەندێکە ئەناڵم ڕەنجینە بە خوێناوی دەرونی دڵی ناڵی بنوارە دەڵێ خۆخەنەیە پەنجەی ئاڵم لایقی مەغزەنی تەبعە هەموو کەنزی غەزەلم قابلی زەربی ڕەواجە زەڕ و زیوی مەسەلم سایەی پایە وەکو باڵی هوما و بازی سپیم نەوەکو بوومی قەدەم شوم و نەهەم ڕەنجی قەلم کەوکەبی تەڵعەتی شاهانەی تۆم بورهانە کە لەسەر مدعی سوڵتانی مبینە جەدەلم ڕۆژ سەری کوڵم تەن ڕووناچی نووری بەسەرم شەو خەمی زولفتە تاریکی توولی ئەمەلم حرەکاتم سەکەنات و سەکەناتم حرەکات چستە سستی قەویە ضعیف و سەریعە کەسەلم بێش و کەم بێشکەم و حرس وەکو تفلی ڕەزیع زاویە بێشکەم و بێشکم و بێحیەلم خوانی زیشانی جیهان هەنگی خۆشاهەنگە وەلێ مێشی دەمنۆشم و دومنێشم و عەکسی عەسەلم عاجزی شکری تەمامی نیعەبم سەر تاپا کە نە ڕیژ بەڵم و نە کۆسە و نە کەل و گۆج و شەلم نالی و سینەی بێچینەی چاکم ئەمما چاکی دامەنتەڕم و وشکە سەرابی عەمەلم عەزیزم ڕۆحی شیرینم دوو چاوم دەوای زامی دڵ و جەرگی بڕاوم ئەتۆ شا من گەدا دادم بپرسە لە زوڵمی چاوی بیمارت کوژاوم ئەگەر نەیدەتە دەست خۆم قاتیلی خۆم لە ڕۆژی ئاخرەتدا بێپێناوم دەسالادە سەری زوڵفت لەسەر ڕوود کە ڕووتی ڕوتم و مایل بەتاوم لە باتی خوێنی خۆم ڕازیم بە ماچێ دەسا بیدا تا زیندوو ماوم ئەوا نیشانەی مەرگم عەیانە کە من غەرقی خەم و خوێن و زوخاوم مەکەن مەنعم لە شیوەن ئەی ڕەفیقان کە مەحزون و غەمین و دڵشکاوم لە ژینی خۆم ئومێدم قەتعە نالی کە سوتاوە هەموو جەرگ و هەناو
گەردە پرسی من لە بەرچی کەم دەخۆم من بە برسی قەت مەزانە غەم دەخۆم ئاوی سوێری چاو و باری تاڵی لێ و سوێر و تاڵی دەمدەم و ژەمژەم دەخۆم تا سەری زوڵفت لەسەر ڕوو حەلقەدا من وەکو ماری سەراگر خەمە خۆم ئاوی کەوسەر نۆشی سۆفی بێکە من ئاوی ئینسان یعنی ماچی دەمە خۆم شەربەتی خەوف و ڕەجای ئەغیار و یار ترش و شیرین هەم ئەچێژم هەم ئەخۆم من لە تەوری عالەم و دەوری فەلەک زەربی لازب زەخمی بێمەرهەم ئەخۆم تاڵی بێ یار و دیار و تارومار عەلقەمی چی ئەرقەمی چی سەمە خۆم نەوعی ئینسانێ هەیە غەم قوتیە من غەمی خۆم و غەمی عالەمە خۆم غەمەڵێ نالی کە غەم خواریم نەکا ناعیلاجم من بەنی ئادەمە خۆم دڵەڵێ سەیری چەمەن خۆشە جەوابی نادەم مدەتێکە لە قەفەسدایە عەزابی نادەم مەجلیسێکی چەمەن و بولبول و بەزمی گوڵومڵ بە 200 مەدرسە و دەرس و کتابی نادەم گوتم ئەی ماه دڵی من بە دڵی خۆت بکڕە گوتی من بەردی بە قیمەت بە کەبابی نادەم گۆشەگیرم لە برۆت و متەوەحیژ لە موژەد ڕۆحی شیرینم ئەبەر شیر و قولابی نادەم تەڵەبی سینەی چاکم مەکە بەو چاوانە سینەکەم چاکە بە ئینسانی خەرابی نادەم نالیا ئەم غەزەلەت تازە بە تازە وتووە بە 200 مەسنەوی و لوبی لوبابی نادەم فاتحة تسخير الشاري دڵ بە تابووری ئەلەم مدەتێکی زۆرە پایتەختە لە بۆ خاقانی غەم حکمی قانونی سەفا ڕۆیی لە ڕەومی ڕوومەدا تا هوەیدا بوو لە ڕوومە گەردی ئاشوبی عەجەم لەزەتی دنیا کە هیچ و پوچە لای ئەهلی ئەدەب ئەوەڵ و ئاغازی جەور و دەردەن جا میستەم تۆزی ئاینەی سکەندەر وا بەدەم باوە وەلێ گەردی دامانی غەریبانە بلووری جامی جەم بۆ دەکەیت تەکلیفی ڕسمی ئولفەت و یاری لە من کەی بە سوحبەت ئاشنایە سالکی ڕێگەی عەدەم من مەتاعم جاوە چاوم باخەبەر بێ موشتەری تا غەزەل سەودا نەکا لای تاجری چیتی بەقەم کەی دەکا شەرح و بەیاناتی ڕموزی دەردی دڵ ڕوڕەشی هەروەک دەوات و دووزبانی وە قەڵەم نالیا بێهیممەتی تا کەی بەدەست میحنەتەوە فاتحی و ڕۆستەماسا صاحبی تێغ و عەلەم لەبدمیم و قەدت ئەلف و زوڵف چیم دەزانی بەمسیانە تالیبی چیم وەفای عەهدە لە من ڕۆح و لە تۆ ماج چییە چارەی ئەمانەت غەیری تەسلیم کە هاتی تیغی بێزاریت لەسەردا سەری خۆم خود بە خود هەڵگرت و ڕۆییم کە تۆی قیبلە دەمت سابێنە قوربان لەسەر قوبلە دڵم مەشکێنە قوربان وەرە بنوارە دوو دەستی حەناییم حەنایی چی هەموو خۆ خوێنە قوربان شەقی کە غەیری حوبی تۆی تێدا بێ بە دەستی خۆت دڵم دەربێنە قوربان
لە بۆ خەڵقی خەڵات پەخشانی ماچە خەڵاتی من هەموو خۆگوێنە قوربان فتووری چاوەکانت نانوێنی بەنالی فیتنە بەس بنوێنە قوربان ڕەفیقان من ئەوە ڕۆیم لە لاتان لە مەزلومان بڵا چۆڵ بێ وڵاتان بڵا ساشار بەشار و دێبەدێ بین لە دەست یاران بکەین تەیی وڵاتان مەڵێن کەڵچینە بۆ ڕۆی جەهەنەم سرم قەڵغانە بۆ تیری قەزاتان سەفەرمان چونکە ڕێی هات و نەهاتە دوعامان بۆ بکەن ئێوە و خوداتان منم سەرکردەتان بۆ لەشکری غەم دەترسم من بڕۆم پشتێ سوپاتان شکاری وەحشیان بەس دەستەمۆکەن نەوەک بەربێ شکاری خانەزاتان ئەوەند ئەرجوودەکان نالی کە جارجار بکەن یادی محیبی بێڵێت لە دوگمەی سوخمە دوێنێ نوێژی شێوان بەیانی داسپیدەی باغی سێوان لە خەوفی تەڵعەتی ڕۆژژەر وەکو شێت بە ڕووزەردی هەڵات و کەوتە کێوان دووچاوی من کەوا کەیلی سروشکن دەپێون ئاوی بەحری خوێ بە پێوان مەکەن لۆمەی پەشێوی دڵکام شەو پەشێواوە لەبەر پەرچەم پەشێوان شەرابی لەعلی ڕومانی لە نالی حرامە بێمەزەی ماچێکی لە ئەهلی تعدادی مەحاسین نووسیان خاڵ یەک و زوڵفی دوان هەردووسیان کوفری زوڵفە تار و ماری ئەرقەمن سفری خاڵە حەڵقەی هندووسیان زوڵفی جەڕاری سەفاسەف خستە پێش یعنی زەنگی لەشکری قیروسیان ئەم غەزالانە کە نەقشی دیدە من تەنسپین و چاو خاڵ و مووسیان حاکمانی مەحکەمە نامەسیان قەد نەماوە غیرەت و ناموسیان نەرم و زەرقی خەرقەی سالووسیان شاهیدی زورە زبانی لووسیان چاوەکەم من وارە ڕەنگی زاهیری خۆ دەزانی ڕووسبی چەند ڕووسیان ناوی مەخموران نەبەی نالی لە نێو حەڵقەی واعیز لەوێن جاسووسیان ڕەقیب و مدعی فتنە و عیلاقەی چاوی جادووتن لە گۆشەی گۆشەوارد نائیبی هاروت و ماروتن نەباتاتی زەوی وەک منزەوی هاتوونە دەریەعنی هەموو سەرخۆش و مەست و ڕۆژپەرست و عاشقی ڕوتن وەرە نێو بەزمی گوڵزاران و گوڵزاران تەماشاکە سەراسەر پێکەنی گوڵ لە بالەب خونچە پشکوتن چ قەسر و دائیرە و تاقێ تیا تۆ تاقی ئافاقی نەی و مطریب مەی و ساقی گوڵ و بولبول هەموو جوتن لە شەوقی ڕووی شەمع و زوڵفی دوود و توڕەی مەجمەر سوپەند و عود و پەروانە بخور و غالیە سووتن حەبیبان هەمدەمی ئاه و دەنۆشن ڕاحی ڕەیحانی ڕەقیبان هەمدەمی ئاه و
دەکێشند و کەڵی تووتن گەلێ شێر و پڵنگ و باز و شاهێنی شانشاهی وەکو نالی بەدڵ نێچیری ڕاوی چاوی جادووتن ئەم سەرسەری بازانە کەوا هەمسەری بوو من مشکل بگەنە ساعیدی شاهێکی وەکو من تا نەشئە نەچێژن لە لەبی کەوسەری ساقی بێچارە سوزانن کە هەموو مەستی زقوو من ڕووناچی ڕوو شەوقە لە نێو زوڵمەتی مودا وەجهی ئەمەتە دڵ هەموو پەروانەی مومن زولفم بەنەسەب سیلسیلەی ڕفعەت و شانە من دەیخەمە بەر پێ کە حەبەش زادەی ڕوومن من سەروی ڕەوانی چەمەنی عالەمی باڵام نالی بە توفەیلی بووەتە سایە لە دووم دووری لە من خستەوە بێسەبەبێ یاری من باری خودایە کە تۆ بگری سەبەب کاری من مەستی خەیاڵی ئەوە لەحزە ژمێری شەوە دوژمنی خوێنی خەوە دیدەی بێداری من دیدەنی گەهبانی یار تیپی سروشکم هەزار ناڵەی دڵ نەیسەوار ئاه عەلەمداری من گریە بە خوڕ دێتە خوار هەروەکو عەینی بەهار خۆش بووەتە ئابشار مەدمەعی سەر شاری من دولبەری عالی دەماغ هەم قەدەمی سەروی باغ بێتە نەزەرگەی قەراغ دیدەی جۆباری من حکمەتی تۆ ملهەمە هەم قەدەمت مەرحەمە مستاقی مەرهەمە سینەی ئەفگاری من شاهدی عەدلە و وەفا مەعدەنی سدقە و سەفا هاتووە دەرمان بکا قەلبی برینداری من ئەی تەلەفی گفتوگۆ جامعی کیزب و درۆ واعیزیە ئیشی تۆ عاشقیە کاری من مەشرەبی نالی گەلێ ئابی و ترشە بەڵێ معتەریفە خۆی دەڵێ چانیە ئەتواری من خەندەودەمی مەحبوبە کەوا زۆر نمەچینن بەس خۆشە ئەگەر خۆ نمەچی زەخم و برینن غیلمانە گوتم خاڵی لەتیفت کە لە سەردا ئەم قیبلە برۆیانە کە غارت گەریدینن ئاهووی حەرەم قیبلەی ئەبرۆن کە بەدیدە ئەم شەهد لەبانە کە هەموو شاهیدی چینن سیمین بەدەن و سەر و قەد و لەنجە تەزەڕون کافرنیگەه و ڕەشک لە بوتخانەی چینن دندان گوهەر و لەپشەکەر و پەنجە بلورن نازک بەدەن و موکەمەر و سیمسرینن زولفانی سیەهماری بە ئازاری دڵی زار گاهێ لە یەسارن بە جەفا گاه لە یەمینن مژگانی سیەهمەستی وەکو چاوی حەبیبە غارت کە بکەن دێن و دەچن ڕۆح بڕفێنن نالی وەرە لادە لە خەدەنگی موژەی یار ئەو کافرە مەستانە کە غارەتگەری دینن ئەم تاقمە ممتازە کەوا خاصەی شاهن ئاشوبی دڵی مەملەکەت و قەلبی سوپاهن سەفسەف کە دەوەستن بە نەزەر خەتی شوعاعن حەڵقە کە دەبەستن وەکو خەرمانەی ماهن نەرگزنیگەه و ساقسەمەن کورتە بەنەفشەن موسونبل و ڕوومەتگوڵ و هەملا لە کولاهن گوڵزاری دەر و دەشتن و غیلمانی بەهەشتن ئاه و سەف و ئاتەش بە کەف و تیزنیگاهن
صحرا بتجلي دكن وادي أيمن قامت شجر مظهر ألطاف إله قه طاوس قه كبكن قه بوقلمون قه آتش قه شعلاء قه دود سياه لالن ببدن أطلسي أخزر كلبركن نورستقلن بستلقل دستجياهن تەنهایی سەمەن بەرگی بەنەوشە کە لەبەرکەن وەک نووری دڵی مومین و زوڵماتی گوناهن بۆ سەیری خەرامیدەنی ئەو سەر و قەدانە سۆفی لە تەڵەبدان و هەموو سالکی ڕاهن بۆ زوڵف و ڕوخ و ئەبرۆی چون زوڵفی سیاتان عالەم وەکو نالی هەموو بەناڵە و ئاهن نالی بە خودا حەیفە دەڕەنجێنی دڵی خۆت ئەم تاقمە مەخسووسە هەموو صاحبی جاهن